خۆشەویستان کەرتی خانووبەرە کەرتێکی فراوانە چۆن بابەتی ئەوانەی کە لە بواری ئۆتۆمبێلە کارەکەن لە پێشانگاکان لە کۆمپانیاکان بەهەمان شێوە یەکێک لەو کەرتە بازرگانیانەی کە خەڵکێکی زۆر تێیدا ئیشەکا و خەڵکێکی زۆریش سەرقاڵە بەم کەرتەوە بۆ کڕین و فرۆشتن ئەویش بازاڕی خانووبەرەیە لە هەرێمی کوردستان. بزانین ئەم بازاڕە لە ئێستادا چۆنە و ئەوەی کە فەرمانبەران بە سێ مانگ جارێک مووچەیان پێدرێت چ کاریگەرییەکی لەسەر ئەم کەرتە کردووە و ئایا لە نێوان خانوو و یەکەی نیشتەجێبوونە لە کڕین و فرۆشتنا چ جیاوازییەک هەیە؟ ئەم هەموو باڵەخانە و پڕۆژە و سیتیانە دروست دەکرێن ئەشبینین زۆرینەیان بەتاڵن زۆرینەیان خەڵکی تێدا نییە، کڕدراوە و دانراوە و هیچی دیکە. لەسەر ئەم بابەتانە بە وردی قسەکەین بە میوانداری زۆر بەڕێز حاجی ئومێد مارف، شارەزای کەرتی خانووبەرە کە بە سوپاسەوە بەڕێزیان لە ستۆدیۆ میوانن. کاک حاجی گیان کاک حاجی بەخێر بێیت. بەخێر بێیت. دەستان خۆش بێ. ئەگەر بۆ پرسیارە سادەیە دەست پێ بکەین لە ئێستادا کەوا وردە وردە بەرەو کۆتایەکانی یانی ساڵی 2025 دەچین، کەرتی خانووبەرە لە هەرێمی کوردستان لە چ ئاستێکدایە؟ گەشەی کردووە، وەستاوە یا بەرەو دواوە هاتۆتەوە؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە کە من ئامادە بووم لێرە بتوانم لە بواری ئیشەکەی خۆما چەند زانیاریەک بگەیەنم. لە ئێستادا کاری با بڵێین خانووبەرە و وەبەرهێنان لە سلێمانیدا لە پێشکەوتنایە. لە ڕووی با بڵێین ڕواڵەتەوە لە پێشکەوتنایە چونکە سیتیەکان ڕۆژ بە ڕۆژ زیاد دەکەن باڵەخانەکان بەرز ئەبنەوە گۆڕانکارێکی تەواو بە شارەوە دیارە کە سلێمانی لە کەرتی خانووبەرە ینی پێشکەوتنی بەخۆیەوە بینیوە بەڵام ئەم پێشکەوتنە لە بارەی کڕینی با بڵێین مڵکەوە لە ئێستادا بەهۆی دواکەوتنی مووچە و ڕێنەکەوتنی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا ئەم شتە وای کردووە بازاڕەکە وەستاوە بووە بە پێی عەرز و تەڵەب یانی بە پێی ئەو کەسەی کە خۆی پێویستێتی نەک بۆ ئەوانەی کە بتوانن کاری مامەڵەی پێوە بکەن یانی بۆ نمونە مامەڵەچیەکان لە ئێستادا کەمتر ئەتوانن مامەڵە بە مڵکەوە بکەن یا پارەکانیان لە بواری مڵکا دابنێن. بۆ هەر وتت سلێمانی یانی ئەم بابەتە بەس لە سلێمانی لە ئێستایا وایە لە هەرێمی کوردستان ئەم کەرتە بەرەو ڕاستەکەی ئێستا زیاتر لە سلێمانی لەبەرەوەی سلێمانی شوێنێکە وەکو هەولێر نییە هەولێر زیاتر با بڵێین لە هەموو شوێنێکەوە خەڵک زیاتر بۆی دێت لە ناوی ئامێنێتەوە و پایتەختە فەرقێکی هەیە لەگەڵ سلێمانیە سلێمانی و خەڵکانی کە دێن جاران عەرەبەکان زۆر هاتن ئێستا عەرەبەکانیش بەو دەرەجەی جاران نایەنە سلێمانی زیاتر ئەچنە هەولێر لە هەولێرن لێرەش پرۆژەکانی ئێمە ئەوەندە زۆرە ئیسیعابەی خەڵکەکەی خۆمان ناکات ئەمە لە لایەک لە لایەکی تریش پرۆژەکان زیاتر لە داواکاری بەڵێ بەڵێ پرۆژەکان زۆر زیاتر یان ئێستا بۆ من وەکو خۆم لە منتیقی هەواری شارە هەر ئێساگانە لەوە چێ بڵێم هەتا ئێستا پێنج پرۆژە هەر لە جێبەجێکردنایە دوانی کەش هێشتا عرض نەکراوە بۆ فرۆشتنەوە حەوت پرۆژە ینی حەوت پرۆژە بەس لە منتیقی هەواری شارە خەڵکی ئەو منتیقی ئێمە ژیانی ئیسیعابی ئەوە ناکە جگە لەوەش با بڵێین ئێمە کە خەڵکێک دێ داوای تەڵەبێکمان لێگا شتێکمان لێگا ئەو کەسە بە پێی شتەکەی خۆی داواکە بە پێی پارەکەی خۆی داواکە ئەنجا لە ئێستادا کە بۆ نمونە مانگانەکان ناتوانێ بدرێ خەڵک ناتوانێ معاشەکەی لە کاتی خۆیان نییە ناتوانێ هەنگاوێک بنێ بۆ نمونە ئەگە پێویستی بە پارەیەک بێ قەرزی بکە بۆی پارەکەی کەم بێ ئەو هەنگاوە بنێ لەبەرەوەی ئەڵێ ناتوانم ئەو پارەیە بدەمەوە ڕاستێگەی لە سلێمانیە ئەم با بڵێین دیاردەیە باوە خەڵک ناتوانێ بە تەواوەتی با بڵێین پەل باوێ بتوانێت شت بکڕێ بەڵێ فەرموو ئەگەر قسەکەت ماوە. لە با بڵێن لە بواری دووهەمە کە بواری خانووبەرەیە خانووی نیشتەجێیە لە ناو گەڕەکەکانە ئێستاگانە تا حدێک ماوەیەکە خواستێکی لەسەر پیا بۆتەوە لەبەرەوەی کارەبای 24 سەعاتی کە پیا بووە کارێکی کردوتەوە کارێکی وای کردووە کە خەڵک زیاتر پەرەباتەوە بە ناو خانووی نیشتەجێ بوون چکە جاران با بڵێن کە چۆ سیتیەوە کارەبای 24 سەعاتیە بوو ئاوی مستەمڕی هەبوو، غازی بە بۆری بوو، ئەم شتانەی هەموو کارئاسانی بوو. بەڵام ئێستاکانە وردە وردە خەڵک ئەیەوێت بێتەوە خانوو بکڕێت لەبەرئەوەی کارەبا و سیستەمی سۆلار نا گەڕەکەکانە خەریکە تەسپی دەگرێ. فەرقێکی کردووە و تەوەقوعەکەم یانی بە ڕەئی من لە سەعات دە بۆ پانزە خواست زیاد بووە لە چاو جارانەوە لە خانووەکانی گەڕەکانە. باشە کاک حاجی ئێمە کرێنشینێکی زۆرمان هەیە لە هەرێمی کوردستانا دەوترێ ئەم پڕۆژانە کە دەکرێنەوە جا چ خانوو بێ چ شوقە بێ سوود بە خەڵکی خۆمان ناگەیەنێ زۆرێک لەو شوقانە کڕاوە و دانراوە. یاوەتا خەڵکێکی بیانی یەت ئەیکڕێت و خەڵکەکەی خۆمان سوودی لێ نابینێ ئەمە هۆکار میکانیزمەکەیە کە نەتوانراوە بە شێوازێک ئەم کەرتانە دابەش بکرێت کە خەڵک بتوانێت بیکڕێت و سوودی لێ ببینێ یان ئەوەتا گرفتەکە لە چیایە؟ ڕاستەکەی گرفتەکە یەکەم لە سعری کڕینی شوقەکان و مانگانەکەیەتی ئەو کەسێک کە بۆ منە ئەوێ با بڵێن یەکەیەک بکڕێ لە نیشتە جێبوونەکان مانگانەکەی بۆ منە 300 دلارە یا 250 دلارە لە پاڵ ئەمەشە ئەو کەسە خۆشی کرێچیە ئەبێت لە عەینەن کاتا کرێیەکی تریش با لە دەرەوە، ئەم پارەیە قورسە بۆ ئەو کەسە، بۆ نمونە پارەیەکی مەحدودی هەیە ناتوانێ بڵێن ئەو پرۆژەیە بکڕێ و خۆی بچێتە ناوی و تیای نیشتەجێ بێ. لەم کاتەی ئێستایا بۆیە زیاتر کرێچی زۆرە. جگە لەوەش با بڵێین بۆ نمونە جاران لە ماڵێکا دوو بڵێن لە خانوویەکا دوو ماڵ سێ ماڵ ئەیتوانی بژی، بەڵام ئێستاکانە یەک ماڵ ئەتوانێ بژی. یانی سیستەمەکە وای لێهاتووە و ژیانەکە وای کردووە هەر کەسەوە ئەیەوێ شوێنێکی خۆی هەبێ. ئەمەش با بڵێین لەباری هینا مەسلەی کرێنشینە هەر وەکو خۆیەتی و بگرە ڕۆژانە بۆ لای من لەوە چێ دە کەس بە هاتن بێت و جگە لەوەش با بڵێن بە تەلەفۆنیش دە تەلەفۆنیشم بۆ بێ بەس بۆ کرێ ئەرۆڵ ئەم بەس ڕۆژانە. حاجی هەرچەند ئەم پرسیارەی کە ئێستا یکەم ئەبێ لە ئەندازیارێک بکرێ بەڵام ئێوەش بە حوکمی شارەزاییتان و ئاگاتان لی هەیە کواڵێتی بەتایبەت سیتیەکان یەکە نیشتە بڵێن باڵەخانەکان هەر بەڕاست وەک ئەوترێ بەس پارە سپیکردنەوە و باڵەخانە بەرزکردنەوەیە یان کوالێتیان هەیە ئەم باڵەخانانە؟ وەڵی کاک دانا لێ بڵێ نە سلێمانیە چەند کۆمپانیایەکێک کامانە معتەریفن تۆ ئەتوانی بۆ نمونە من ئەتوانم بە سەربەرزیەوە شتەکانیان بۆ فرۆشم بەڵام هەندێک کەس هەیە گە شتەکانیشمان باتێ ناتوانین لەبەرەوەی لە کاتی خۆیان تەواو نابێ شتەکانی لە ناو ئەو کوالێتیە نییە دوای تەواوبوونی پرۆژەکەی با بڵێین security نییە خزمەتگوزاریەکەی وە خۆی نییە ناتوانانی بەڵام ئێستا ئێمە بۆ نمونە لە بەرزایەکانی سلێمانی هەتا ئێستا هەرچیمان فرۆشتبێ هەر سەربەرز بووین لەبەرەوەی هەموو شتەکان وەکو خۆی هاتوێتەوە ئێستا لەم سەردەمەی ئێستاە با بڵێین پرۆژەکانی کاک مەریوانی حاجی جەمال پرۆژەی سۆلیڤیوی تەواو بووە ئێستاکانە و بەشێکیش لە خانووەکانی مایۆرکا تەواو بووە ئەمانە هەموو خەڵک لێی ڕازیە هەتا ئێستا ینی تا ئێستا کەس گلەیی لە ئیشەکەی نییە و ئێمە بۆ خۆشمان چاودێریەکەین چونکە گەر شوقەیەک بۆ کەسێک کڕین ئەچین چاودێریەکەیم بزانین داخۆ ئیشەکانی چۆن ئەڕوا نوقسانیەک شتێک لە ئیشەکەیان نییە ئەنی بۆ نمونە من لەوە چێ بیست شوقەم فرۆش بێ بە هەر سەر بیست شوقەکە ئەگەڕێم کاکەوێتە ئیشی ناوە ئەنی ئەمە هەر وەکو ئیشەکەی خۆم وەکو با بڵێین ئەرکەکەی خۆم ئەم ئیشە جێبەجێگەم خەڵکی تر لەوە چێ گوێ نایەتێ بەس من خۆم ئەگەڕێم بەسەریە ئەگەر شتێک نوقسانێکی هەبێ پێیان ئەڵێم بە مۆندیسەکە ئەڵێ با ئەمە نوقسان نەبێ با ئەمە چاک بێت هەنی با بەو شێوەیە نەبێ بەڵام وەکو کوالێتی ئەکەوێتە سەر ئەو شەخسەی کە خۆی ئیشەکە ئەکا ئیتر بە دەست خۆیان ئێستا بۆ نمونە ئێمە پرۆژەمان هەیە هەر لە مەنتیقەی هەواری شارە شوقەکانی لە ناوجەرگەی با بڵێین کورسات و شوێنە بەڵام شوقەکانی بە چوار دەفتەر چوار دەفتەر و نیوە بۆ لەبەرەی کوالێتی نییە ئەنواع خەڵکی تێ هاتووە و جگە لەوە security ەکەی بە قوت نییە و خزمەگوزاری باش نییە ئەی چەند ساڵە و شوقە دروست کراوە هێشتا هیچ با بڵێین سیانێکی بۆ نەکراوە شتێکی بۆ نەکراوە ئەمانە دەبێتە هۆی ئەوەی کە با بڵێین ئەو پرۆژەیە سز بێ یا پێ خەڵک پێی بڵێ خراپە. باشە ئێستا خواست لەسەر خانوو زیاترە یان لەسەر شوقە بۆ دەوترێت نرخی شوقە لە ئێستادا شکاوە؟ ڕاستەکەی خەڵک زیاتر حەزی لە با بڵێین ئەگەر بێتە ناو سیتیەکانەوە حەزی لە ڤێلایە لە دەرەجەی دووهەمە ئەوانەی کە شوقە ئەکڕن زیاتر ئەوانەن کە لە خارجن ئەوانەی کە لە خارجن شوقەیەک ئەکڕن یا بۆ نمونە کەسێک لێرە پارەکەی کەمە توانێت دەفتەرێک پێشەکیە بە دەفتەرەکە ناتوانێت ئەز لە هیچ شوێنێکی سلێمانیشا بکڕێ یەت شوقەیەک ئەکڕێ و مانگانەکەی ئەدا ئیتر 300 دۆلارە 250 دۆلارە بە پێی ئیشەکە ئیتر ئەکەوێتە سەر ئەو وەبەرهێنە بزانین هەر وەبەرهێنێک با بڵێین سیستەمێکی کارکردنی خۆی هەیە وەبەرهێنەکان بە عامیان با بڵێین ئیتر کە هەیە لە 250 دلار کەمتری نییە ینی مەگەر شوێنێک زۆر خراپێ یا دوور بێ ئەجا بەنسبەتی شوقەکانیشەوە ئێستا شوقە لەم کاتەیە وەکو شوقە تۆ کە بە قیست ئەیکڕی لەگەڵ نەقدەکەی فەرقی زۆر ئەنی ئێستا بۆ نمونە ئێمە شوقەمان هەیە ئەیکڕین با بڵێین بە نەقد هەشت دەفتەر دۆلاری پێدەین بەڵام ئەگەر بە قیست ئەو کەسە بیکڕێ بیەوێت دەفتەرێک با و مانگانە بە ئەبێ یانزە دەفتەری پێ بات یانزە و نیوی پێ بدا بەڵێ فەرقێک لەوێت سێ دەفتەر و نیوێک ئەچێتە سەر ئەو حسابە زیادەکات. باش با بینە سەر بابەتی زەوی لەگەڵ یەکەی نیشتەجێبوون یان شوقە فەرقی نییە ئێستا بازاڕی کامیان لە ئێستایا باشترە ئایا زەوی زۆرتر مامەڵەی پێوەکرێ یا خانوو و باڵەخانەکان؟ وەڵا زیاتر کاک دانا بە دەرەجەیەک لە ئیشی ئێمە خەڵک زەوی ئەکڕێ ئا زەوی لەبەرەوەی بۆ منە قوماشێکە ینی هەر کەسەوە بە بەری خۆی دروێ ئەو کەسە دیزاینی ناوەی و دروستکردنی هەر کەسەوە بۆ خۆی دروست دەکات. ئەمە لە مەرحەلەی یەکەم. لە مەرحەلەی دووەم ئەگەر نەبێ خانووی تازە، ئەو خانوانەی کە تازەن و ماڵیان تێنەچووە ئەوە خواستی لەسەرە. ئیتر خانووە کۆنەکانیش ئەوەی کە خانووی کۆنە ئیلا خەڵک بە بە مەسەلەی ئەرزە تەعامولی لەگەڵا کرد. زیاتر با بڵێین یانی بە ڕەئی من ئەمڕۆ زەوی لە هەموو شتێک باشتر ئەفرۆشێ. من لە با بڵێین لە گەڕەکەکەی خۆما گەڕەکی کورساتە ئێستا ناتوانم 20 قطع عەرز عەرز کەم بۆ مشتریەکانم بەڵام ئەتوانم 50 خانوو عەرز کەم. بۆ نمونە ئەنی ئەو فەرقەی تایە و خانوەکە بەدڵی ئەو کەسە نییە کە دێ سەیریەکە وەکو زەویەکە نییە چۆن دروست کراوە ینی بەڵێ دروستکردنەکەشی گومانی هەبێ لەوە چێ بڵێ چۆن دروست کراوە ئەنجا ئێستاش دروستکردنی ئێستا کۆمەڵێک سیستەم پیا بووە خەڵک زیاتر حەزی لێگە حەزی لێ خانوەکەی عەزل بێ حەزی لێ با بڵێین بۆن شۆفاشی هەبێت سەقفەکانی مەغریبی بێ دەکتی موبەڕیدەی تیا بێ ئەنی پێشەکانی دیکۆرێکی جوان و پەنجەرەکانی عەزل و ئەلەملیۆن بێ ئیتر ئەمە فەرقەکا بۆیە خانوە کۆنەکان کەمتر خواستی لەسەرە. ڕاستە. باشە کاتێکی لەسەر کەرتی خانووبەرە و مامەڵەی ئەم بابەتە هەندێک ڕێکار هەیە تا چەندێک ئەم ڕێکارانە گرنگن لە بوارەکەی ئێوەدا ئەوەی کەسێک کە خانووێک ئەکڕێ یان ئەوەتا خانووێک ئەگرێ بەکرێ تا چەندێک گرنگە کە عەقدی هەبێ یان گرێبەستێکی هەبێ یان تۆماری بکا ئەم ڕێوشوێنانە گرنگن بۆ بابەتی کەرتی خانووبەرە؟ بەڵێ ئەمە زۆر با بڵێین من وەکو خۆم زۆر ئەمێتی پێ دەدەم ئەنی هەر شتێک کە ئەفرۆشم جا لە چی لە سیتیەکانە و چی لە گەڕەکەکانیشە ئەی ڕێکارە یاساکان عقدیان بۆ نووسم نێرمە ئاسایش موافقەی ئاسایشیان بۆ وەرەگرم دوای ئەوە من بۆ خۆم لەگەڵیان ئابم هەتا ئەو ڕۆژەی کە ئیقراریان بۆکەم ئیتر بۆ دایرەکان بۆ شوێنان بۆ ڕێنمونی بوو لەگەڵ یابم هەتا ئیشەکەکەم بەڵام ئەمە لەوە چرە سلێمانی بۆ منە بە منەوە چوار پێنج نووسینگە ئەمیشە بکات ما باقی ئەوەکەی تری هەرەوەنە عقدەکەی نووسی ئیتر بە یەکیانە ناسێنێ و کاری بەسەر ئەم تەرەفەوە نییە بەڵام من وەکو خۆم هەتا ئیقرارەکەن هەتا ئیشەکە لەگەڵیانە ئەجا لە مەسەلەی با بڵێین وەرگی پارەی عقد و ئەوانەیە ئەوەش فەرقێکی هەیە ئەنی زۆر نووسینگە هەیە لە سایەک ئەڵێ من وەرەگرم حەقی فرۆشتنی مڵکێک بەڵام خۆی لە واقعی ئیشەکەی ئێمە بەپێی مادەی با بڵێین ساڵی 68 لە عقاراتە ئەبێ بە هەردوو لا یعنی ئەو مەبلەغە ئەو لە سایەکە وەرگیرێ بەڵام ئێستا لە سلێمانی بۆ بە عادەت بۆ بە باو یعنی نووسەکان ئەڵێن سایەک هەر لایە و لە سایەکی لێ وەرەگرین ئەنی ئەمەش خۆی بۆ بە شتێک بۆ بارگرانێک بۆ خەڵک ڕاستی خەڵک ئەو شارە نییە ئەو واعەتی نییە لەبارەی عقاراتەوە کابرا دێ عقاراتێک دانێ هەروە ئەزانێ کورسیەک و دوو مێزی دانابێ ئیتر ئیشەکەی ئەڕوا یانی بەو شێوەیە نییە عەقارات ئیشێکی قورسە من ئەبێ مەسولیاتی ئەو پارەی ئەو کەسە هەڵگرم کە عەقدێک ئەکات لای من ناکرێ من هەر ئەو دەقەیە کە پارەکەی ترە فەوتێ بە دوایە نەچم لەگەڵی نەڕۆم مشکلەی بۆ حەل نەکەم بەڕاستی ئەمیشانە یا کابرا بۆ منە خانوویەکی پێ فرۆشی نەبێت تا چۆڵەکرێ من لەگەڵ یا بمزانم چۆنە خانووەکە داخۆ بەلوعەیەکی لێ نەکرێتەوە داخۆ سبلیتێکی لێ نەکرێتەوە داخۆ شتێکی لێ نەکرێتەوە ئەم شتانە ینی لە بواری عقاراتە ئەمانە هەمووی خۆی زەڕوریەتە بەڵام ئێستا عقارات لە سلێمانی وای لێ هاتووە بۆ بە شتێکی ئاسان یعنی ئێستا لەم ساڵانی دوایە چەندین عقارات کراوەتەوە بەڵام عقاراتەکان هەمووی ینی سواز بەخوا گەنجن بەڵام گەنجەکانی تر لە ڕیکلامەکانیانە ئەو ڕیکلامانەی کەیکەن لە ئەتەرنێت و لە تەلەڤیزیۆنوانە ڕیکلامەکان هیچی وەکو واقعی شەکە نییە. من کابرایە تەلامەڵێەوە تا پێمەڵێ ئەڵێ کاکە شوقەیەکە بۆ کڕم بە دەفتەرێ پێشەکی و 300 دلار ئەخ من ئەڵێم ئەو شوقەیەکی 103 مەتری بۆ کڕێ خۆ شوقەیەکی 130 مەتری ناتوانێ بۆ بکڕێ ئەو تەفسیل نایە بڵێ من ئەتوانم شوقەیەکی 100 مەتریت بۆ بکڕم لەم شوێنە دەفتەرێک پێشەکی مانگی 300 دلار ئەنی ئەمە بۆ بۆ بۆتە هۆی ئەوەی تۆزێک چێواشەکاری لە ئیشەکەی ئێمە ئەم لەم کاتەیە دروست بووە ئەنی ناتوانێ خەڵکیش تۆزێ متمانەی بەم ئیشە کەمە. ڕاستە باش ببینە سەر بابەتی خانووی کرێ کاک حاجی یانی کەم نین ئەوانەی بە شوێن خانووی کرێ ئەگەڕێن هەر بەڕاست لە دەرەوەی نووسینگە خانووی کرێ زیاتر دەستەکەوێ بەهۆی خزمایەتی و ڕفاقەت و ها لە کۆڵانەکەی ئێمە وەڵا و خانوو هەیە بە ساحەب خانووەکەڵن مەیدن بکرێ ئێمە ئەمانەوێ بۆ دۆستێکی خۆمان یا بە زۆری لە نووسینگەکان ئەم بابەتە یەکلایەکرێتەوە و ئایا ئێستە دەست دەکەوێ باشە یان دەست ناکەوێ؟ کاک دانا مەسەلەی خانووی کرێ ئێمە لای ئێمە ئەو کەسانەی هێنە لای ئێمە دوو کەس دوو سێ کەس یانی خانووی ئێنە لای ئێمە یەکێک لەوانەی کە کرێکەی زۆر زۆرە هەموو کەس ناتوانێت بیگرێ بەکرێ خانووی بڵێن شخصی دووهەمیان ئەوانن کە ئەیانەوێت کەسێکی باشیان دەستکەوێت لە ڕێی منەوە متمانەیەک بۆ خۆی وەرگێ کە خانووەکە ئەدا بەم کەسە هەم کرێکەی زەمانە و هەم با بڵێین ئەو کەسەش پیاوێکی باش و سوڵحاوە بێ بۆ خۆشی بۆ گەڕەکەش ئەمە لە با بڵێین لە ئاستی ئیشەکەی ئێمەیە بەڵام وەکو ینی یەک دوو ساڵێک ئەبێ قەرارێک هاتووە ئەبێ هەچ کەسێک خانوو ئەدا بەکرێ بەرازیمەیەکی زەریبە بەرێ بۆ ئاسایش. ئەنجا ئاسایش موافەقەی ئەداتێ. ئەم بەرازیمەیە وای کرد ماوەیەکی تر خانووی کرێ نایەت نەئەهاتە لای ئێمە بە هیچ شێوەیەک بە کەم بە دەگمەن ئەهات. بۆیە گەر زەریبەیەکی لەسەر بێت لەبەرئەوەی پێشتر کابرا دەفع گەر کرایە. زەریبەشی لەسەر بوو هەر خۆی نەیەدا و لە ماڵەوە یا بە کەسێک و ئەچووە ناوی بەڵام ئەگەر بۆ نموونە بێ لە لای من بیا بەکرێ من ئەبێ بچێ بەرازیمەم بۆ بێنێ کە بەرازیمەشی هێنا زەریبەی چەند ساڵ قەرزدار بێ ئەبێ پاکتاوی کا ئەنجا بەرازیمەیە دەنێ. ئێستا ئەو بڕیارە نەماوە؟ ئێستا وەڵایی ماوە لە هەندێ شوێنا و لە هەندێ شوێنیشا هەر کاری پێ ناکەن ڕاستیەکەی. نەماوە. زۆر باشە کاتێک کەسێک یەت ئێوە پێشنیاری چی بۆکەن لە کڕینی شوقەیا بێ یان لە خانووە بێ ئایا تا چەندێک گرنگە گەر کەسێک بڕێک پارەی یاوە بزانێ کام شوێنە بۆ خۆی گونجاوە ئەو ڕێنماییانە گرنگە بۆ کڕینی خانوو هەیە هەر لە خۆی ڕەنگە پارێکی هەبێ بیکاتە پڕۆژەیەکەوە کە دواتر ڕەنگە سوودی لێ نەبینێ لەم بوارە. وەڵا ئێمە هەچ کەسێک دێ وەکو ئێستا بۆ جەنابتانم باس کرد و بۆ کەناڵەکەتان من ڕێنمایەکانی خۆمی ئەدەمێ پێی ئەڵێم ئەڵێم ئەگەر تۆ شوقەیەک بکڕی بە نەقد ئەمڕۆ ئەگەر شوقەیەکی بچووک بکڕی من بۆ دەکڕم بە چوار دەفتەر و نیو بەڵام ئەگەر تۆ بێی بە قیست بیکڕی حەوت دەفتەر و نیو 7.75 جەید یانی تۆ ئەبێ خۆت ئەم شتە لەبەر چاو بگری من وەکو خۆم ڕێنمایەکانیان نەیەمێ و وە گرنگیشە هەموو نووسینگەیەک نەکەر منیش ڕێنمایی با بە خەڵک بڵێ ئەم شوێنە وایە ئەنجا بە مەسەلەی زەوی ینی زۆر زەوی هەیە لەم شاری ئێمە پڕ کراوەتەوە خۆی سلێمانی زۆربەی چاڵ و چۆڵە پڕ کراوەتەوە پێویست وایە ئەو نووسینگە بەو کەسە بڵێ بەو شخصە بڵێ لە کاکە ئەمە زەویە پڕ کراوەتەوە جگە لەوەش من ئێمە توانین بڵین ئەزانین لە چ بارێگا لە چ شوێنێکا بڵین زیاتر بەرزبوونەوە هەیە بەپێی ئەرزەکان و بەپێی شوێنەکە ئێمە ڕێنمایەکانی خۆمانەین بە خەڵک وە گرنگیشە ئەو کەسەی کە دێ جارێ لە پێشەوە یانی ئیستیشارە بکات نەک یەکسەر بگەڕێ بۆ ئەوەی کە شت بکڕێ چونکە جاری وایە تۆ لە مڵکێک لە گەڕەکێکا ئەکڕی من مڵکم لە شوێنان بۆ خەڵک کڕی و ینی هەر لەم ماوەیە چوار دەفتە دۆلارم بۆ پیاوە بەڵام بەهۆی ئەوەی کە ئەم مڵکە پێشتر لەسەر جادە نەبووە دوای جادەیەک لە بەردەمیا کراوە ئێستا ئەو مڵکە خوانەی بڕە چۆتە نزیکی دوانزە سیانزە دەفتە دۆلار و هەشە خەڵک هەر وەکو من بە چوار دەفتەر کڕیوێتی ئێستا مایەکەی خۆشی ناکاتەوە ئەنیا شوێنەکە ئەزانێ ئەبێت تۆ ئەو کەسە کاچی یەک کەسێک بێ شارەزا بێ ئیستشارێکی پێ بکەی بۆی بە تەواوەتی مەعلوماتەکانە باتێ. حاجی ئێوە تەنها سە جەنابت فەرموون من نوسینگەکەم لە کورساتە بەڵێ. تەنها لە کورسات و دەوروبەری ئەو نزیکانە لەو زۆنە ئاگاداری سعرن یان ئاگاتان لە هەموو سلێمانی هەیە جا ئەم پرسیارە بۆیە ئەکەم بەڵێ. ئێستا چ شوێنێکی سلێمانی لە ئەرزەیا لە خانوو وەکو بڵێی خواستی زۆر لەسەرە باکوری سلێمانی باشورەکەی ڕۆژهەڵاتەکەی ڕۆژئاواکەی ئەو گەڕەکانە کامەنەن کە زۆرترین خواستیان لەسەرە؟ کاک دانا هەر کەسەو با بڵێین هەر شوێنە و مەنتیقەی خۆی ئەوێت هەر خەڵکە و مەنتیقەی خۆی ئەوێت ئێستا مەنتیقەی هەواری شار خواستێکی باشی لەسەرە بۆ خەڵکی شارباژێڕ و مەنتیقەکەی خۆی ئێستا مەجموعەیەک ئەزیتر با بڵێین وەکو فۆرم و تاپۆ تەوزا کراوە لە خوار با بڵێین شوقەکانی سایب ستیەوە ئەوەش خواستی مەنتیقەی خۆی قەراخ و وانەی لەسەرە ئەچیتە مەنتیقەی برایم ئەحمەد شارەزووری لەسەرە ئیتر یعنی هەر شوێنە خواستی خۆی هەیە بەڵام ئێستا هەمە لە هەموو شوێنەکانیشا زەوی ئەفرۆشێ بەس زەویەک نافرۆشێ کە هێشتا جادەکانی بۆ نەبڕابێ ئەو کەسە نەتوانێت دروستی کا بۆ خانوو ئەوەی کە بتوانێ دروستی بکا بۆ خانوو خەڵک هەر ئەیکڕێ خەڵکیش بۆ خۆی شت دابین ئەکا یانی ئەگەر کێشەی نییە بەخوا ئەچێ بۆ خۆی ئاو بە تانکەر پەیا ئەکا کارەبا لە دوورەوە ڕاکێشێ یانی هەر ئەیەوێ شوێنێک شوێنێکی هەبێ چونکە ئەگەر لەو شوێنانە نەبێ خەڵکی با بڵێین ئەوەی کە مام ناوەندە ناتوانێ خانوو بکڕێ کابرا ئەگەر بۆ نمونە سێ دەفتەر چوار دەفتەر دۆلاری پێ بێت لا بچێ لە شوێنێکی ئاوا خانوو بکڕێ تا وردە وردە بەردەمەکەی بە تەواوەتی با بڵێین چاک ئەکرێ بەس لە ئێستا هیچ خزمەتگوزارییەک وەکو ناو گەڕەک و شوێن و بۆ گەڕەکە تازەکان نییە. باشە کاک حاجی ئەو شوێنانەی کە کێشەی لەسەرە یانی بە تەواوەتی تاپۆیەکی تاوێیان نییە ئەم ئەمانە کێشەکانیان چارەسەرە بێ ڕەنگە هەندێک کەس پارە بخاتە ئەم جۆرە لە عەرزانە یان ئەو خانووانە دوایی کێشەی بۆ دروست ئەبێ؟ وەڵایی حەتمیەن لە دواییا خۆی ئەم شتانە هیچ شتێک هەر بەبێ بە دەردی ئەڵێ بێ سەرێشە نابێ یا ئەوەتا مەبلەغێکی کولی پارەی لێ ئەسێنن یا ئەوەتا لەوە چێ کێشەی بۆ خەڵکیشی لێ پیا بێ ئێستا ئێمە لە گەڕەکی کورسات مەجموعەیەک ئەزمان هەیە ئەم ئەرزانە با بڵێین تەوزع کراوە دراوە بە دەزگا ئەمنیەکان بەڵام لەبەر ئەوەی کە ناتوانێت بکرێ بە ناوی شخصەکانەوە کەس ناتوانێت ئەو مڵکانە بکڕێ ئەنی ئەو مڵکانە شوێنیان چاکە هەموومان ئەزانین ئیسفادەکەی باشە خێرەکەی باشە بەڵام کەسمان ناتوانین بیکڕین لەبەرئەوەی ناکرێ بە ناومانەوە هەر بە ناوی ئەو کەسەوە ئەمێنێتەوە کە لە دەزگا ئەمنیەکە وەری گرتووە هەتا ئەو ڕۆژەی کە ئەبێ بە تاپۆ و ئەبێ بە سوڕە قەید و ئەنجا ئەو بۆتەوەی تەحویل کاتەوە ئەمەش خۆی لە خۆیان متمانەیەکی قورسە تۆ بتوانین حەوت کێشەی دەفتەر دە هەیە دەفتەر بی بە کەسێک و خوا ئەزانێ ئەو کەسە سبەینێ مناڵەکەی خۆی نامێنێ مناڵەکەی کوا ئەو ئیقرارە بۆ تۆ ئەکا نایکا یا بۆ خۆی لەوە چێ زروفێکی سیاسی بێ بەسەرا نەتوانێ لەم وڵاتە بێ ئایا توانێ ئەمیشە بۆ بکە جا لێرە ئێساگانە لە سلێمانی ئەم کێشەی فۆرم و شتە بەڕاستی زۆرە خۆ خەڵک زۆری کڕیوە خەڵک خانوویە دروست کردوە خانووی تیا کراوە 20 دەفتە دۆلاری تێچووە بەڵام ئیتر ئەکەوێتە سەر ئەو شەخسە خۆی ئیتر کە دروستی کردووە بەڵام لە نەتیجە هەر کێشەی خۆی هەرە بێت. حاجی ئەو بابەتەی ئێستا حکومەتی ماوە بەسەرچووی هەرێم کە زەوی دابەشەکا بەسەر فەرمانبەرانە هەرچەندە تا ئێستا هەر هەواییە و یەک دوو شوێن باسەکرێ هەر بەڕاست ئەو شوێنانە ئەوەندەی جەنابتان ئاگادار بن بیستبێتان شارەزا بن چۆنە یانی دوورە شارە دوورە دەستە دوورە خزمەتگوزاریە وە گەر ئەو ئەرزانە لەوێ بدرێ هەر پارچەیەکی 200 مەتری بنونە ئێستا چەند ئەکا یانی؟ کاک دانا ئێستا ئێمە بڵێن سێ شوێنمان هەیە سێ شوێنەکە با بڵێین بەشێکیمان هەیە لە کەنەکەوەیە بەشێکی لە سۆتکەیە بەشێکیشی لە تانجەرۆیە ئەوەی کە تەوزا کراوە با بڵێین فەرمانبەرەکانی ئەوەی بۆ فەرمانبەرانە ئەکەوێتە کەڵوانە ئەوەی کە با بڵێین سۆتکە ئەوە سۆتکە خۆی دیارە بەشێکی لاوانمان هەیە ئەوە لە تانجەرۆیە بەڵام ئێستا وەکو خەریتە وەکو واقعی خەریتە با بڵێین هەرسێکیان خەریتەی بۆ کراوە بەڵام لە واقعی ئەرزەکان ئەرزەکان جیا نەکراونەتەوە هێشتا با بڵێین سەبیان بۆ دانەنراوە هەر کەسەو بزانێ ئەرزەکەی خۆی کامەیە ئەمە لەسەر خەریتەکە ڕقم دانراوە بەم ڕقەمانە خەڵک بەڵێ پێڵێن هەوایی خەڵک وای پێڵێ بەڵام خۆی لە واقع هەوایی نییە چونکە ئیشەکان لە تەواوبوونە لە بەرەو پێش بەڵام لەسەر ئەرزی واقع جیا نەکراوەتەوە. نا لەسەر ئەرزی واقع جیا نەکراوەتەوە بەڵام شوێنەکە هەیە ئێستا بۆ نمونە من خۆم یەکێکم لەوانەی کە ئەو ئەزانین سۆتکە کە ئیفراز کراوە بەشێک لە دۆنمەکانیم هەیە هەندێکیم هەیە ئەو دۆنمە ئیتر من منیش وەکو ئەو خەڵکە قەرەبوو وەرەگرم یانی من لە سا دوانزە مێنێک ئەگاتە 300 مەتر یانی لە هەر دۆنمێکا 300 مەتری بۆ منە باقیەکەی حکومەت خۆی وەریەگرێتەوە. ئەم مڵکانە کاتیان ئەوێ بەڵام بە تایبەتی سۆتکە یا ئەوەی تانجەرۆ ئەوەی با بڵێین کەنەکەوەش خراپ نییە بەڵام وەکو دووری دوورە ئەوەی کە تەنها ئێستا نزیکە بە سۆتکەیە ئەوش لەبەرەوەی کۆمەڵێک پرۆژەی لێکراوەتەوە پرۆژەی نیشتەجێبوون لەگەڵ پرۆژەکانە ئەم تقریبان تێکەڵە ینی فەرقێکی وای نیە لەوە چێ بڵێم هەمووی 200 مەترێک لە پرۆژەکانەوە دوور بێت. باشە ئەو ناوچانە بە بە با بڵێین بە تەکنیک و شارەزایی دابەشەکرێن زۆر جارترێ مانە ناوچەی ینی ئەرزی کشتوکاڵین دابەشەکرێ بۆ کەرتی بەڵێ خۆی هەر خانووبەرە. هەموو ئەرزێکە لە هەر شوێنێکا با بڵێین کە ماستەرپلانی سلێمانی زیادەکا جار بە جار ماستەرپلان زیادەکا ئەرزە کشتوکاڵیەکان ئەکەونە ناو ماستەرپلانەوە کاتێک ئەکەونە ناو ماستەرپلانەوە شارەوانی لەگەڵ زەرعە بە هامانگی هەڵەستن هەردووکیان کوژانەوەی بۆ ئەکەن کە کوژانەوەیان بۆ کرد لە ئەسڵی مڵکەکە لە تەسەروفی زەراعی بە ناوی منەوەیە بەڵام لە با بڵێن لە واقع سوورەقەیدەکەی بە ناوی شارەوانی سلێمانیەوەیە ئەم مڵکانە ئاوایە کاتێک کە مڵکەکان ئیفراز دەکرێ و قەرەبووەکەی دەرەچێ من وەکو خۆم لەبەرەوەی خاوەنی تەسەروفم لە سا دوانزە وەرەگرمەوە کاکاتە سێ مەتر ئەوەکەی تری شارەوانی خۆی تەسەروفی پێواکە ئەنی ئەمانە ڕاستە هەمووی ئەرزی کشتوکاڵیە بەڵام ئێستا سلێمانی خۆی لە تەوەسوعە لە فراوانبوونە ناکرێ بۆ نمونە ئەمانیش ئەم شوێنانە بڵێن ینی ماسەپلان زیان نەکەن و نەتوانن ئەم شوێنە بەرەی پێ بن. باش ئێستا گەر جەنابت شارەزای جوگرافیای دهۆک بی لەگەڵ سلێمانی زۆر لەیەکەچن ینی شوێنێکی بەرفراوان نییە بڵێ ئەتوانرێ زۆر بە ئاسانی ینی گەورە ببێ وەکو هەولێر نییە هەمووی تەختایی بێ. ئێستا سلێمانی زیاتر لە کوێوە زیادەکا لە چ ئاڕاستەیەکیەوە لە ڕۆژهەڵاتەکەیەوە لە ڕۆژئاواکەیەوە بەرەو با بڵێین جادەی قەیوان و ئەوانە یان لە خوار لە کوێوە زیادەکا سلێمانی؟ کاک دانا ئێستا لە مەسەلەی با بڵێین سلێمانی بەرەو با بڵێین کە بڕۆی لە بەری قەیوان با بڵێین ئێمە قسە بکەین کە ڕۆی بەرەو هەواری شار لە مەنتیقەی هەواری شارە تەوەسوع وەستاوە کۆتایی پێ هاتووە لەبەرئەوەی ئەو بەشەی کە دراوە بە فۆڕم ئەوە فۆڕمە ئەوەی تاپۆیە کراوە بە تاپۆ ئەوەی نیشتەجێبوون وەریگرتووە نیشتەجێبوون وەریگرتووە دوای ئەوە ئەبێ بە شارێک ئەو شاری تۆ سپیکە ئەوە شارێکی با بڵێین ئیتر تەجاوەزە هەمووی بە تەجاوەز دروست کراوە ئەوە بێ تاپۆکانن ئەو مەنتیقە لەبەرەوە لەوێوە لەوێوە ئەڵێین ئێمە لە لای هەواری با بڵێین مەنتیقەی هەواری شارا وەستاوە لەم شوێنەوە بەرەو مێرگەپان وەستاوە بەرەو با بڵێین شاخی ئەزمەڕیش مەگەر پڕۆژەکان ئەوانیش قەیوان یا ئەوانەی کاک بەریوان ئەگەر ئەوان زیاتر تەوەسوعی پێ بن سەرکەون بۆ سەرەوە ئەمەیان ئەتوانن بەڵام تایبەت بە مەنتیقەی با بڵێین برایم ئەحمەد بۆ ئەو سەرەوە شاری مامۆسایان هەتا ئەچێتە با بڵێین دێی ڕازیانە و داربەڕوولە و ئەچێتە کانی شینکە و کانی شینکە کۆزەڕەقە و ئەمانە هەتا کۆزەڕەقەش ئەوانە تا نزیکی کۆزەڕەقەش ئەوە لە ماستەر پلانە ئەوە جادەی سەی لێوە دێ ئەمانە هەمووی کەوتونەتە ناو ماستەر پلانەوە ئەوێش مڵکێکی زۆری تایە یعنی لە نەتیجەیە هەر ئەو مەنتیقە زیاتر تەوەسوعێکی باشی پێوە دیارە بێ. وەکو ئێرە بەشی خوارەوەش با بڵێین کە چینە بەرەو قەراغ بڕۆیت و ئەو مەنتیقەی گڵەزەردە ئەو مەنتیقەش هەر لە تەوەسوعایە چونکە ئەویش مڵکی زۆرە بەڵام ئێستا لە ئێستادا کە جادەی سەد مەتری کراوە ئەویش سنوورێکی بۆ خۆی داناوە ینی جادە سەد مەترێکە با بڵێن سنوورێکی بۆ دروست کردووە ئیتر تایبەت با بڵێین بە مەنتیقەی سۆتکە و ئەوانە ئەویش سۆتکە و کەنەکەوانە ئەویش تا حدێک ماویەتی بەڵام بەو دەرەجەیە نیە ئەویش یانی مەجالی فراوانبوونی زۆرە وەکو ئێرە وایە وەکو لای با بڵێین شاری مامۆستایان و برایم ئەحمەد وایە. باشە کاک حاجی ئەو گرفتانە چیە کە هەم بۆ ئێوە یەتە پێش هەم بۆ هاوڵاتی کاتێک ئەیەوێ لەم خانوویەک بکڕێ ئەرزەیە بکڕێ شوقەیەک بکڕێ ئەگەر کەمێک ئاماژە بۆ گرفتانە بەی. بەڵێ وەڵایی گرفتەکان با بڵێین یانی ئەو کەسەی کە دێ شت ئەکڕێ ئەبێ شتەکە بە دڵی خۆی بێت. ئەمە یەکێ لە شتەکان ئەوە بێ بۆن بتوانێ قەرار با لەو شتەی کە ئیکڕێت. هەتا ئەو قەرار نایە ئێمە ناتوانین کارەکانی بۆ جێبەجێ کەین. دووهەم ئێمە وەکو خۆمان یانی گرفتەکانی ئێمە زیاتر با بڵێین مەسەلەی سعری گرانی شتەکانە. یانی ئێستا کەسێک ئەمە بۆ ناو سیتیەک شت بکڕێ پارەکەی زۆرە کابرا ناتوانێ دەرەقەتی نایە. قورسە کە بۆ نمونە کەسێک مۆزەفێکە یا کاسبکارێک ئەتوانێ بۆ نمونە دەفتەرێکی پێشەکی هەیە بەڵام ماوەی تەواوبوونەکەی بینێ ینی زۆرە سێ ساڵ دو ساڵ و سێ ساڵ ئەمە گرفتە لەبەردەمی ئیشەکانی ئێمە ئەنی بۆ نمونە گەر ساگانە شوقەیەک لە ماوەی ساڵێکا تەواو بێ لەوە چێ خواستی زۆر زۆر لەسەرە بێت. ئەتوانین ینی هەر ڕۆژانە توانین چەند شوقەی تیا بفرۆشی ئەگەر بە شەرتێک بتوانێت لە ماوەی ساڵێک بەس کە ئەڵەی سێ ساڵ لێرەیە کۆمەڵێک شدیەتە پێشەوە یەکێکیان ئەوەیە کە خەڵک متمانەی بۆ بەرهێنەکە نییە ئەڵێ بڕوا ناکەم بتوانێت لە ماوەی سێ ساڵە تەواویکە چونکە سێ ساڵ کاتە لەلایەکی تر ئەڵێ بۆ من سێ ساڵ زۆر زۆرە من ئەبێ دوو کرێ بم وەکو بۆ جەنابتان باسم کرد پێشتر ئەبێ دوو کرێ بم ئەمەش گرفتێکە بۆ ئیشەکانی ئێمە ئەنجا بە نسبەتی کارەکانی ئێمە ڕاستی کۆمەڵێک شت هەیە یانی ئێستا بۆ نمونە کابرا کوردە دیە لای من شت ئەکڕێ ئەنی من ئەزانم کە کوردە پێویستی بە موافقەی ئاسایش و تەیدی ئەنجومەن و کۆمەڵێک شت نییە من بینێرم کابرا دوو ڕۆژ مەشغوڵ کەم ئەمە چییە خانووێکی کڕیوە یا ئەرزێکی کڕیوە ئەمە لێرە ئێمە ڕاستی لە وەکو مەسەلەی عەقارات ئەمە گرفتێکی زۆر گەورەیە لە مەسەلەی عەقاراتە با بڵێن بابەتی ئاسایش ئێمە لاریمان نییە لەوەی کابرایەک عەرەبە نایناسین ئەی خۆمانی نێرین ئەو ینی پێویست وایە ئێمە تەعودێک شتێکمان پێ پڕکەن بڵێن کاکە ببینەری بەس کوردێک مەعقول نییە من ئەم کوردە بنێرم هەموو ڕۆژێ هیوا هەیە با بڵێن لە ماوەی ئەم دوو ساڵەیە من دوو جار خانوم لە کورسات بۆ گرتووە مەعقولە دوو جار بینێرم هەر بۆ ئەوێ ئێ خۆ هەر لە یەک گەڕەکا نیشتەجێ بوو کابرا کێشەی نییە و هیچ شتێک لە با بڵێن لە کارەکانیان نییە جگە لەوە لە مەسەلەی با بڵێن دەوائیرە ئێستا دەوائیر گرفتێکی زۆری بۆ مەسەلەی فرۆشتنی خانوو دروست کردووە بۆیە خەڵکیش زیاتر هەوڵایە بچێتە ناو سیتی یا بچێ مڵکێکی فۆڕم بکڕێ ئەچیتە دایرەی یعنی من ئەم دوو سێ ڕۆژە ئیشێکی دایرەی کارەبام هەبوو بڕواتان نەبێ حەو ڕۆژم پێ چوو لە دایرەی کارەبا یعنی سیستەم گۆڕاوە بۆ بە سیستەمی تازە بۆ بە سیستەمی کۆمپیوتەر و کارەبای ڕووناکی ئەم مۆزەفانەی کە هاتوون ئەو شارەزایان نییە لەو سیستەم و کۆمپیوتەر ئێکسە خێرا کۆمپیوتەرە خراوەتە بەردەمی و ئەبێ ئیشێ بکا و سیستەمەکە قورسە و خاویشە ئەمجا ئەتەرنێت نییە یانی کۆمەڵێک کێشە لە ئیشەکانی ئێمە دروست دەکا ئەنجا مەسەلەی با بڵێین شارەوانی ینی شارەوانی ئەبێت تۆ خانوەکە بە خواستی شارەوانی دروستکەی کە بتەوێت بینایەک دروستکەی ئەمەش کۆمەڵێک کێشەی بۆ ئێمە دروست کردووە ڕاستی. وەک دوا پرسیار کاتمان نەماوە سەبارەت بە باڵەخانە و سیتی و یەکەی نیشتەجێبووەکانی کە لەو سیتیانە هەیە وازم تا ئێستەش ئەمە تاپۆ ناکرێن بە ناوی کەسەکانەوە ئەمە بە کورتیەک کە پێمان بڵێی گرفتی دروست کردوە یان نا؟ وەڵایی وەکو گرفت کاک دانا ئەمە گرفتی دروست نەکردوە بەڵام خۆی مەسەلەی تاپۆکردنی سیتی یەک شتە سیتی ئەبێ ئیلا بە تەواوەتی پڕۆژەکە تەواو بێت کە پڕۆژەکە تەواو بوو وەبەرهێنان ئیستلامی کرد ئەنجا دەست دەکرێت بە تاپۆکردن ینی هەموو پڕۆژەکان ئێستا لە هەموو سلێمانیا لەوە چێ دوو پڕۆژە بۆ سێ پڕۆژە تاپۆ کرابێ هیچ پرۆژەیەک لە سلێمانیا تاپۆی نیە تەنها عەقدی شەریکەی هەیە عەقدی شەریکەش ئێمە ناوەکان ئەگۆڕین بڵێین بۆ نمونە من بە جەنابتی ئەفرۆشم یا تۆ بە منی ئەفرۆشی ئەچینە شەریکە هەردووکمان لەوێ تەنازولێک ئەکەین و عەقدەکە ئەکەین و مەبلەغێکمان لێ وەرەگرن ئیتر لە 300 دۆلار 200 دۆلار تا 500 دۆلار خۆی هەرچەنە ئەمە قانونیش نییە یانی ئەم لە لە قانونی وەبەرهێنانە ئەم پارەیە قانونی نییە بەڵام ئەوان هەر وەری ئەگرن هەتا ئێستا. زۆر بەڕێز حاجی ئومێد مارف شارەزای کەرتی خانووبەرە سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بووی. سوپاس دەکەین کاک حاجی. دەست خۆش بێ ئەخوا.